بۆ بێری جانە. ئەلۆ ها بێری جان. ئەلۆ ئەلۆ. ئەی هاوار شەحنیش نەما. کورە ئەی هاوارەوە چیەوە وا دەکەم شەحن نامینێ سەیارەم عاتڵە کەس بۆم ڕاناگری ئەمن چ عاشقەکی بەدبەختم ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار ئەی هاوار. ئۆف خوایە گیان من بۆ نە بێ بەختم. ئەمە چی ئەم لوشکە لوشکە ها؟ چیە وا ئەگریت؟ بۆ ئەگری کچێ؟ باوکی گیان ئەبوو مۆبایلەکەی داخرا. جا قیروسیا ها کە پێ دەڵێم ساختەچی ئەوە نیشانەی ساختەچیەکانە ڕۆژێ ئەڵێ شەحنم نەما ڕۆژێ ئەڵێ بەنزینم نەما ڕۆژێ ئەڵێ باوکم مردووە ڕۆژێ ئەڵێ پورم مردووە کورە ئەمانە ساختەچین ساختەچی کچەکەم. باوکە گیان عەبۆ لەو جۆرە کوڕانە نییە. بۆ عەبۆ لە قەمەرێکی کەوە هاتووە؟ باوکە گیان من عەبۆم خۆشەوێ ئەو لەناو ئەو هەموو کچی شارەیا منی هەڵبژاردووە. کێ کچەکەم درۆ ئەکا درۆ شوو چۆن بە مۆبایل ئەکرێ ئەوەتا لە 50 49 تان تەڵاق ئەیرێن. باوکە من ئەڵێم عەبۆ لەو جۆرە کوڕانە نییە تۆ بۆچی باوەڕ بە من ناکەی؟ وەرە چۆن لەوانە نیە عەمری تۆ و عەبۆش نەمێنێ کچێ وەرە بێریڤان وەرە نەڕۆی وەرە خوا بوو بڕێ بۆ چ کچێکی. ئەی هاوار ئەو وڵاتە لەوەی لێ هات وڵاتی سوڵتان مزەفەری وڵاتی کاکە ئەحمەدی شێخ وڵاتی پەشێوی گەورە وڵاتی بێکەسی مەزن ئەخر ئەنگۆ شعرتان لۆ خۆشەویستی نووسیەوە بەڵام کەس کەسی خۆش ناوێ کەس ئامادە نییە جێ لەویت کە ڕاگری کەس ئامادە نییە جێ لە مەعاناتەویت کە ڕاگری. کەس ڕەحم بە کەس ناکا. وەڵا ئاوایم لێ دیارە. کورە عەبۆ خۆت بگەینە عەبۆ. کورە خەڵچینە بمگەنێ. ئەخیری گەیشتە ئاوای عەبۆ. عەبۆ مرازە درا. خەڵچینە بمگەنێ خەڵچینە. خەڵچینە کەس بە هانام نەهات. وا قوربانی خەڵکی ئەو گوندەی دەبم. کچم بۆ ئەگری خراپە بۆ چاو چاو عەزێتی پێگا. چی بکەم باوکە؟ تۆ بزانە دوو سەعات ئەو کوڕە تەلەفونێکی بۆ کردین هاتیتە سەر قسەکەی باوکە؟ تۆ ڕاستت کرد باوکە گیان.